سەرباری دیاریکردنی وادەی ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق جگە لە پارێزگاکانی کەرکووک و مۆسڵ، بەڵام ئەگەری دواخستنی هەڵبژاردنەکان بەدوور نازانرێت. بەرپرسی هەڵبژاردنەکانی کەرکووکی حزبی شیووعی کوردستان پێی وایە هێشتا عێراق لە شەڕی تیرۆریستانی داعشدایە و تەنها 3 مانگیش ماوە بۆ وادەی دیاریکراوی هەڵبژاردنەکان کە چی ئامادەکاریی یەوتۆی بۆ نەکراوە. بۆیە پێشبینی دەکات هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان هاوکات بێت لەگەڵ هەڵبژاردنی پەرلەمانی عێراق لە ساڵی داهاتوودا. پێشبینی ناکرێت نەک لە پارێزگای کەرکووک بەڵکو لە پارێزگەکانی دیکەی عێراقش هەڵبژاردن ئەنجام بدرێت. بۆ پێی عێراق تاکو ئێستا لە شەڕی تیرۆردایە و هێشتا شاری مۆسڵ بە تەواوەتی پاک نەکراوەتەوە. ئەو وادەیەشی بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە پارێزگاکانی عێراق ئەنجام دراوە نزیک بوونێتەوە، تەنها 3 مانگ ماوە. ڕەنگە لەم 3 مانگەیە ئامادەکاری ئەوتۆی بۆ نەکرێت و هێشتا بەشێکی زۆری ئاوارەکانی پارێزگا سونە نشینەکان نەگەڕاونەتەوە شوێنی خۆیان و قۆناغی دوای شەڕی داعش ڕەنگە قۆناغی گەڕانەوەی ئاوارەکان بێ و قۆناغی ئاوادانکردنەوە بێت. بۆیە پێشبینی ناکەم ئەم ساڵ هەڵبژاردن بکرێت و زۆربەی ئیتیجاهەکانش بۆ ئاراستەی ئەڕۆن کە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی پارێزگاکان لە 2018 هاوکات بێت لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی عێراقا. بۆیە پێشبینی ناکەم هەڵبژاردن بکرێت. بە بڕوای بەرپرسی هەڵبژاردنەکانی پارتی دیموکراتی کوردستان لە کەرکووک، بەغداد ترسی لە ئەنجامی هەڵبژاردنەکانی کەرکووک هەیە، بۆیە گرفت لە بەردەم ئەنجامدانی دروست دەکات و دووپاتشی دەکاتەوە کە بەغداد هیچ کاتێک بەرژەوەندی کەرکووکی نەویستووە. بەقاش بە تایبەتی لەوە ئەترسێت ئەو بڕیاریانە ئەو دەسەڵاتانی کە بدرێتە جەماوەری کەرکووک بۆ بەقا بەزەرە دەگەڕێتەوە لە بەرژەوەندی پارێزگای کەرکووکە بێ، ئەوانش هیچ جارێ خێری پارێزگای کەرکووکیان نەویستووە. لای خۆشیەوە بەرپرسی هەڵبژاردنەکانی کەرکووکی یەکگرتووی ئیسلامی بە گرنگی دەزانێت لایەنە کوردستانی و عێراقیەکان بگەنە ڕێکەوتنێکی هاوبەشت لە بارەی ئەنجامدانی هەڵبژاردن بە گشتی و هەڵبژاردنی کەرکووک بە تایبەتی بینی کوتلە پەرلەمانەکان یان بینی حزبە عێراقیەکان لە پەرلەمانی عێراقا بەیەک لایکەنەوە، ئەم ناکۆشانی کە لەبین ئەوانە ڕێگر بووە بۆ ئەم مەوزوعە، یانی تەوافوقاتی ئەمان علاجی ئەم مەوزوعاکە بۆیە بێت لە زووترین کاتە دانیشتن بکەن و کار بۆ ئەوە بکەن کە لە پەرلەمان دەنگی بۆ بدرێەوە انتخابات جێوەجێ بکەیت لە عێراقا. بەڕێوەبەری ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان دووپاتی دەکاتەوە هەر کاتێک بڕیار بدرێت لە کەرکووک هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا بەڕێوە بچێت، ئەوان ئامادەکاری بۆ دەکەن. ئاتایسا دانراوە لە مانگی نۆ انتخابات بکرین مەجالیسی محافظە، بەس کەرکووک شمنی ناکە. ئێمە ئامادەکاری خۆمان کردووە، هەر چ کاتێک ئێمە تەبلیغ کرد کتابمان بۆ هات بڵێن انتخابات دەکرێ فلان ڕۆژ دەکرێ قەراری پەرلەمان لەسەری دەدەچێ، ئەو کاتە ئێمە ئامادەکاری خۆمان دەکەین. هەر چەندە بڕیارە ڕۆژی 16 مانگی ئەیلولی ئەم ساڵ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق بەڕێوە بچێت، بەڵام بەهۆی خراپی دۆخی ئەمنی و بەردەوامی شەڕی تیرۆر و ناکۆکی سیاسیەوە پێشبینی دواخستنی هەڵبژاردنەکان دەکرێت. شاو عەبدولقادر، کەناڵی ڕێگا، کەرکووک.